بەوەی کاریگەری قەیرانی داراییەوە، نەمامگەیەکی گەورەی حکومی لە سنووری پارێزگای هەڵەبجە کە دەکەوێتە ناحیەی سیروان بۆ هۆی نەبوونی کرێکارەوە. مەترسی وشکبوون و لە ناوچوونی لێدەکرێت. نەمامگە و مەشتەلی سیروان 1,000,000 نەمامی جۆراوجۆری تێدایە. بەڕێوەبەری نەمامگەکەش داوای هاوکاری لە حکومەت دەکات و دەڵێ نەمامگەکەیان تەنها دوو کرێکاریە و ڕووبەری نەمامگەکەش 122 دۆنمە و زیاتر لە 40 جۆر نەمامی جۆراوجۆری تێدایە. ساڵاناش 300,000 نەمامیان خستووەتە بازاڕەکانەوە و بەهۆی قەیرانیشەوە ڕێژەکە کەم بووەتەوە بۆ تەنها 7,000 لە ساڵێکدا. ئینتاجی ساڵانەمان دابەزیوە بە شێوەیەکی زۆر زۆر بەرچاو. ساڵانە ڕێژەی بەرهەمهێنانمان 300,000 بوو، ئیمساڵ دایان بەزانن بۆ 7,000. نەمامگەی سیروان خاوەنی دوو کرێکارە، کرێکارێک لە بەستەنە و کرێکارێک لە غابات. بۆیە ئەگەر ساڵانە بودجە لە کاتی خۆیان تەخسیس نەکرێت، ئێمە ناتوان هیچ ئینتاجێکمان هەبێت، چونکە کرێکار دوو بە دوو کرێکار هیچ ئینتاجێک ناکرێت لە نەمامگە. نەمامگەی ناحیەی سیروان یەکێکە لە گەورەترین نەمامگەکانی کوردستان و ناحیەکەش یەکەم ناحیە لە باشووری کوردستان کە زۆرترین ڕێژەی سەوزایی تێدایە. نەمامگەی ناحیەی سیروان زیاتر لە 1,000,000 نەمامی جۆراوجۆر لە خۆ دەگرێت و بەهۆی نەبوونی کرێکار و دابینەکردنی گاز وایلەوە لەبەردەم وشکبوون و لەناو چووندایە. بەڕێوەبەری نەمامگەکە ئەوەش دەخاتە ڕوو، پێویستیان بەسی کارمەند و کرێکارەیە بۆ ئەوەی بتوانن ڕێگە بگرن لە وشکبوون و لە ناو نەچوونی نەمامگەکەیان. حکومت خۆیە بێت بەرپرسانە مەعامەلە لەگەڵ ئیشانە بکات. ئێمە لێرە بەبێ داهات و بەبێ بووجە ناتوانین هیچ هەنگاوێک هەڵگری، ناتوانین بەرەو هیچ لایەک بڕین. هەنە جاری ئەگەر بەرەو لایەنێک بڕین کە غیر حکومی بێ لەو چێ لە باتی دەستخۆشکردن ئیجراعاتمان لەگەڵ بکرێت. کاتێک مەشتەلەکەمان لە ساڵی پارەکەوتە حاڵەتی زۆر خراپەوە، دەستمان بۆ هەموو شتێک برد، پەلەماری هەموو شتێکمان، ئەندام پەرلەمانمان ئاگادار کرد، حکومەتمان لێ ئاگادار کرد، ڕێکخراوەکانمان لێ ئاگادار کرد. ینی پەلەقاژی خۆمان بە هەموو لایەک هاوێشت و دەستمان کرد بەکار بە ئەوە ڕاستی بێ ڕێکخراوی هەڵەبجە بە هاوکاری ڕێکخراوی ڕیش تەنها ڕێکخراوێک بوون کە هاتن بەهانامانەوە. ئەوە بۆ چەند وەجبێ کرێکارمان بۆ گرن بۆ 10 ڕۆژ، بۆ 15 ڕۆژ هاوکاریمانەکەن لە پاکردنەوەی نەمامگە. بەڕاستی ئیتر هیچ ڕێکخراوێکی کەی ژینگەی نەیانتوانێت هیچ هاوکاریەکمان بکەن. نەمامگە و مەشتەلی سیروان لە ساڵی 2000 دروست کراوە و تەنها ڕێگایەک بۆ ئەوەی ئەم نەمامگەی و نەمامەکانی لە وشکبوون بپارێزێت ئەوەیە کە ژمارەی کرێکاری بۆ دابین بکرێت، ئاوکات لەگەڵ دابینکردنی بەشە گاز وایلی مانگانە بۆ ئەوەی ئاودێری نەمامەکان لەلایەن کرێکارەکانەوە بکرێت تاوەکو لەوە زیاتر وشک دەبن. پێشبینی ئەوەش دەکرێت ئەگەر تا ساڵێکی دیکە کارمەند و کرێکاری پێویست بۆ و نەمامگەیە و پێداویستیەکانی بۆ دابین نەکرێت، ئەوا بە یەکجاری نەمامەکانی وشک دەبن کە ئەمەش کارەساتێکی گەورەیە بۆ سنوورەکە. پیاوێک لە کەناری دەریاوێ و ڕەفیقەکانی بینێ لە وەسەتی دەریاکە ئاخنکێنەوە حاچ حاڵەتێک ئەوەی لە توانامان بیکەین، بەڵام ئەوی نەوێت ئێمەش دانشین وەکو سەیرەکەین تا چاومانەوەی گیانیان دەرەچێت هەر بەو شێوەیە. کاریگەری قەیرانی دارایی تەنها فەرمانبەران و وڵاتیانی هەرێمی کوردستانی نەگرتووەتەوە، بەڵکو نەمامگە و درەخت و ئاژەڵەکانیش لە هەرێمی کوردستان لەبەردەمە ڕەشەی لە ناوچوون و وشکبووندان. بێباکی حکومەتی جوای کردووە 122 دۆنم زەوی لە درەخت و سەوزایی و نەمام لەبەردەمە ڕەشەی لە ناوچوون و فەوتاندان. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی سیروان.